سڵاوتان لێبێت، ڕۆژێکی نوێتان باش، بەهیوام تەندروستتان زۆر باش بێت. گەڕامەوە لاتان بۆ کۆمەڵێ جوڵەی نوێ، ئەویش ئەمڕۆ تایبەتە بە ناوەوەی ڕان. ئەو کەسانەی کە چەوری ناوەوەی ڕانیان هەیە ئەیانەوێت لە ڕێگەی چەند جوڵەیەکەوە ئەم چەوریە کەم بکەنەوە. ئەمڕۆ لەگەڵ هەردوو هاوکارم ئەلەند و محەمەد جوڵەکانتان بۆ ئەنجام ئەیەین، هیوادارم لەگەڵمانا بن. یەکەم جوڵە کە ئەنجامی ئەیەین قاچمان ئەکەینەوە بەم شێوەیە، نوکی پێمان بۆ دەرەوە بەم شێوەیە داوەزین تاکو زەخت بچێتە سەر ناوەوەی ڕانمان بەم شێوەیە. ئێستا لەگەڵ کاک محەمەد و کاک ئەلەند تاقیەکەینەوە. ئامادەن؟ یا یەک، دوو، سێ، چوار. هەناسەتان بیر نەچێت لە کاتی تەمرینەکانە. شەش، حەوت، هەشت، نۆ، 10. دوو دانەی تر. یەک، دوو. هەر تەمرینێک کە ئەنجامی ئەیەن زۆر باشە، ئەتوانن لە بەینی 12 بۆ 15 جار دووبارەی بکەنەوە، بە تکراری 12 بۆ 15 و چوار جار دووبارەی بکەنەوە. ئەمە یەکێک بوو لە تەمرینەکان. تەمرینی دوای ئەوە ڕێک ئەوەستین، قاچمان دەستمان وا لێکەین بۆی جسممان باڵانس بێت، قاچمان لە تەنیشتەوە بین بۆ ناوەوە بەم شێوەیە. باشە با دەست پێ بکەین. زۆر باشە، زۆر باشە. یەک بۆتان ئەژمێرم، دوو، سێ، سەر بۆ پێشەوە، چوار، هەوڵ بە هەناسە بەی، پێنج، هەست بە ماسولکەکانی ناوەوەکەی، شەش، حەوت، زۆر باشە، هەشت، نۆ، 10. دوو دانەی تر ماوە. یەک، دوو. بە هەمان شێوە بۆ قاچەکەی تریشت پێویستە دووبارەی بکەیتەوە، نابێ قاچێک بکەیت و قاچێک بەجێ بێڵیت. باشە، یەکێکی تر لە ڕاهێنانەکان ئەویش لە شێوازی عەرزیە ئەنجام ئەدرێت. بەم شێوەیە دانیشین، توان لەگەڵما دابنیشن. قاچە بەم شێوەیە دانی، ئەنیشکە دانی، هەوڵەی پشتە ڕێک بێت. باشە، ئەم قاچەی کە لەژێر قاچەکەی ترمایە بەرزیەکەیتەوە بەم شێوەیە. زۆر باشە. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت. هەناسە و بیر نەچێ. هەشت، نۆ، 10. یەک، دوو، سێ، چوار، پێنج. ئەم ڕاهێنانە ئەتوانی لە بەینی 15 بۆ 20 جار ئەنجامی بەیت بە تکراری چوار جار، چوار پانزەیی. بە هەمان شێوە بۆ لاکەی تریش ئەتوانین ئەنجامی بەین. ئەگەر هاوکارانم بچینە سەر لاکەی تر بەم شێوەیە. ئامادەن؟ یاڵا. یەک، دوو، سێ، چوار، زۆر باشە، پێنج، هەناسە، شەش، حەوت، هەشت، نۆ، 10. پێنجی تر. یەک، بەرزی کەرەوە، دوو، زۆر باشە، سێ، چوار، پێنج، زۆر باشە. کۆتا ڕاهێنان ئەکەینەوە سەر لای ڕاست. بەم شێوەیە قاچ دائەنێین، ئەم قاچەمان ڕێکەکەین. باشە، هەوڵێین بە شێوازێکی بازنەیی بازنەی پێ دروست بکەین. یەک، دوو، زۆر باشە، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، هەناسە و بیر نەچێ، نۆ، 10. یەک، هەوڵە بازنەکانێ بەقەی یەک بێ. سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. ئەم ڕاهێنانەش ئەتوانی لە بەینی 15 بۆ 20 تکرار تا 25 یش ئەگەر بتوانی ئەنجامی بەیت، بەڵام پێویستە لە بەینەکانا 15 بۆ 20 سانیە ڕێز وەربگریت. ئەمە ڕاهێنانەکان بوو کە تایبەتن بەمڕۆ، هیوادارم سوودتان لێ بینیبێت.